سدوسی پلی بۆ کەرکووک تەرخان کرد دیاریکردنی ئەو ڕێژەیەش بۆ کەرکووک کاردانەوە و نیگەرانی زۆری لێکەوتە و دەرسوانی زانکۆ پەیمانگاکان لە ڕێگەی نووسینگەی پەرلەمان لە کەرکووکەوە یادا شتێکیان ئاڕاستەی هەرسێ سەرۆکایەتییەکەی هەرێمی کوردستان کرد و تێیدا چەند خاڵیشیان خستە ڕوو داوایان کرد پشکی کەرکووک لە دامەزرانەکانی هەرێمی کوردستاندا زیاد بکرێت. لە بەشێکی دیکە یادداشتەکەش داو خوێندکارانە ئاماژەیان بۆ کرد کە ئەگەر لە ماوەی 15 ڕۆژدا داواکاریەکانیان جێبەجێ نەکرێت ئەوە هەڵوێستی دیکەیان دەبێت. کاردانەوەی دەرچوانی زانکۆ و پەیمانگەکانی کەرکووک لە بەرامبەر تەرخانکردنی تەنها 130 پلەی وەزیفی بۆ پارێزگاکە لە کۆی 4000 پلە بەردەوامی هەیە. ئەمجارەیان دەرچوان چوونە بەردەم نووسینگەی پەرلەمانی کوردستان لە کەرکووک و یادداشتیشان ئاراستەی هەر سێ سەرۆکاتەکەی هەرێم کردو. تێیدا داواکار بوون کۆتایی بەو نادادپەروەریە بهێنرێت کە حکومەتی هەرێم لە نێوان کەرکووک و شارەکانی دیکەی کوردستاندا پەیڕەوی دەکات. یەکەم ئەو ڕێژە دامەزرانەی کە بۆ دەرچوانی شاری کەرکووک دیاریکراوە ڕێژەیەکی زۆر کەمەوە لە ئاستی قەزایەکی هەرێمی کوردستاندا نیە و پێویستە ڕێژەکە بەرز بکرێتەوە بۆ ئاستێکی باشتر. بە داواکەین بە بڕیارێکی تایبەت 250 پلەی وەزیفی دیکە بۆ شاری کەرکووک تەرخان بکرێت. دووەم پێویستە لە ڕووی پشکی دامەزراننەوە جیاوازی لە نێوان شارەکانی شاری کەرکووک و شارەکانی دیکەی هەرێمی کوردستاندا نەکرێت، هەروەها لە وەرگرتنی ماف و پشکەکاندا یەکسانی و دادپەروەری ڕەچاو بکرێت. سێیەم پێویستە بە شێوەیەکی سەرزارەکی قسە لەسەر داواکاریەکانی ئێمەی دەرچوانی زانکۆی کەرکووک نەکرێت و داواکاریەکانیشمان لەسەر ئەرزی واقیعدا جێبەجێ بکرێن. چوارەم داواکارین سەنجەم بەشەکانی دیکەی سەر بە کۆلەژی پەروەردە پشک و مافیان لە دامەزراندندا هەبێت و پشتگوێ نەخرێن. هەروەها داواکەین سەنجەم داواکاریەکانی ئێمە لە ماوەی 15 ڕۆژدا جێبەجێ بکرێن، ئەگەرنا ئێمە وەک دەرچوانی زانکۆی کەرکووک هەڵوێستی ترمان دەبێت. ئێمە زودمانێ هەست بەوە بکەن کە کەرکووک بەشی خۆی هەیە لە کوردستان. وەکو چۆن بەشی خۆیان ئەبەن لە نەوتەکە، بەشی خۆیان ئەبەن لە کارەباکە، بەشی خۆیان ئەبەن لە پارە و داهاتی ئەم شارە. حکوای هەنی کشمان بۆ بگەڕێننەوە. هیوادارم سەرۆکایەتی پەرلەمان، سەرۆکایەتی حکومەت، وەزارەتی پەروەردە ئاوڕێک لە کەرکووک بداتەوە بە جددی، نەک هەر بە قسە بێت بەرزی ئەکەینەوە، بەرزمان کردوتەوە جوابمان بدەنەوە. هیوادارم بە زووترین کا بە کردارەکی بۆمان جێبەجێت. وەزارەتی پەروەردە ناحەقێکی گەورەی بەرامبەر ئەم شارە کردووە بە قەت قەزایەکی حسابی بۆ نەکراوە. چەند چەماڵ بە نمونە پێنجوێن بە نمونە کە قەزایەکن ڕێژەی دانیشتوانەکەی 3000-4000 لە کەرکووک کەمترە 150 دامەزراندنی بۆ داوین کرا. لە پرسراوی نووسینگەی پەرلەمانی کوردستانیش لە کەرکووک داواکاری دەرچوانی زانکۆ و پەیمانگەکانی بە مافێکی ڕەوازانی و دڵنیاشی کردنەوە. داواکانیان دەگەیەنێتە شوێنی مەبەست. ئەزانی ئێمە لەگەڵ یادداشتەکەین 100% لەگەڵ یان حەقیانە کەرکووک خێری پێ ناکرێ. وەزارەت خۆی دەبواە شەرمی بکلایەوەی 150 کەس بێ، لانی کەم 400 کەس بووە، چونکە لە 4000 گرێ بەس تۆ لە 1100 کەس بۆ مندانە. 400 کەس بووایە ڕەنگە ئەو کاتە ناڕزای هەرێ بوو، بەڵام کەمتر ئەبوو لەوەی ئێستا هەیە. یادداشتەکەیان نەگەیەنم، ئەگەیەنم ئەو شوێنانی کە پێویستە و شەڕیشیان لەسەرەکەم، ئەوم لە دەزیێت. بۆ بەردەم وەزیر لەگەڵیان ئابم، بۆ مزاهرە لەگەڵیان ئابم، بۆ داوا خواستەکانیان لەگەڵیان ئابم و پاڵپشتیشیەکەم، ئەوەی لە توانایمش بیاژیت. دەرچوانی زانکۆ و پەیمانگەکانی کەرکووک دەڵێن وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان قەبارەی ناحیە و قەزای بۆ پارێزگای کەرکووک داناوە، بۆیە 130 پلەی بۆ تەرخان کردووە. دەژڵێن جێگەی داخە حکومەتی هەرێم تەنها بە دروشم لە خەمی کەرکووکدایە و لە ئەرزی واقیعدا لە خەیاڵیشاندا نیە. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک.